بەڕاستی ماوەیەکی زۆرە پلانمان بوو کە لە زاخۆ دەست پێ بکەیت وەکو جەنابتان ئاگادارن لە 2013ەوە لە 2012ەوە توێتە بە فەرمی لە بازاری کوردستانە لە 2016 بە فەرمی توێتە عێراق دامەزرا توێتە عێراق بەرنامەی ئەوەیە کە لە هەموو شارەکانی کوردستان و شارەکانی ناو عێراقدا بریکاری فەرمی هەبێت زۆر بە پێخۆشحاڵیەوە ئەمڕۆ ئەوە ئاشکرا دەکەین کە لە زاخۆ کۆمپانیای ڕوکن سەیارات دوو فەسیلیتی تازە دەکاتەوە بە ئامادەبووانی کۆمەڵێک کەسانی خەڵکی ئەم شارە پێخۆشحاڵین کە خزمەتی توێتە بگاتە دەست هەموو کەسێک ئێمە بۆ لێرین بۆ ئەوە لێرین کە دراستی ئەوە بکەین چی نەوە بنزینێک ئەمڕۆ لە بازاری کوردستان و بازاری عێراق هەیە چی جۆری ڕێگاوبان و سیستمی مروریمان هەیە ئەوانە هەمووی بەیەکەوە لەگەڵ زەوقی کەستەمەری بازاری عێراق ئێمە لەسەر ئەوە دراسەت دەکەی سەیاری بۆ دروست دەکەین ئەوەی ئەمڕۆ کە لێرە ئێمە بەباشی دەزانین توێتە بەباشی دەزانێت سەیاری هایبردە هایبرد واتە وایە هیچ بنیە تەحتی تازەی ناوێت لەسەر ئەوەی هەمانە دەتوانین کاری پێ بکەین 160 سوتانی بنزین کەم بکەین واتە 160 CO2 کەم دەکەین بەڕێ ئەو سیارانە ئێستا لای لای وکیلەکانمان هەیە ئەمڕۆ سێ مۆدێلیان هەیە و ئینشاءاللە لەم زووانە مۆدێلێکی چوارەمیشمان ئامادە دەبێت و دەگاتە کوردستان بەڵێ نرخەکان زۆر زۆر گونجاون کاتی ئەوەش هاتووە بەڕاستی کە سوپاسی حکوومەتی کوردستان و حکوومەتی عێراقیش بکەین کە ئەمڕۆ ئەو سیارانی عفا کردووە لە گومرک و تەمەنا دەکەین عفایە بکەن لە ڕسوومی تەسجیلی ڕقەمەکانیشیان لە دایری مرور ئێستا لە دەرەوەی هەرێمی کوردستان عفا کراوە ئینشاءاللە لە حکوومەتی کوردستانیش ئەو هەنگاوە دەنێ هەمووی بۆ ئەوەیە کە تەسجیلی کەستەمەرەکان بکەن ئەو شتە باشانە ئیستیخدام بکەن نەکوشتی تر